بردوامی قەیرانەکان و ناکۆکی نێوان لایەنە سیاسیەکان وای کردووە کە ڕۆژ بە دوای ڕۆژیانی هاوڵاتیان بەرەو خراپبوون بچێت. چین و توێژە جیاجیاکانی کۆمەڵگەش لە چاوەڕوانیەوەدان کە لایەنەکان واز لە ناکۆکی بێن و پێکەوە کار بکەن بۆ باشترکردنی ئایندەیەکی گەش بۆ هەرێمی کوردستان. مامۆستایەکی زانکۆ پێی وایە کە پەیوەندی نێوان حیزبەکان پەیوەندیی ئارەزوومەندانەیە. جۆری پەیوەندی نێوان ئەم حیزبانە بەڕاستی پەیوەندیەکی ناتەندروستە و چۆنەڵی ڕێسایەک یان یاسایەکی دیاریکراوی نە سیاسی نە ئابووری نە نیشتیمانی نییە لەسەری سیاسەت بکەن، بەڵکو ئەوایە لەسەر ئارەزوومەندانەی چەند کەسێک یان با بڵێن ویست و ئارەزووی چەند تاکە کەسێکی حزبی پلەیەکی ناو حزبەکان سیاسەتە کە زۆر جا سەیرەکەی دوژمنی سەرسەختی یەکترن لە پرۆژە و لە ئیشکردنە، بەڵام لە مناسباتی خۆشە یان ناخۆشەکانە بە یەکتریەوە ئەبینرێن و تابیر لە یەکتری ئەکەن و ئەمەش بە ڕێی من دووفاقیەکە یان چۆنەڵی دووڕوویەکە لەناو حزبە سیاسیەکانی کوردستانە هەیە. چاودێریکی سیاسی ئەمە بۆەوە دەکات کە ئاماژەکان ئەوە نیشان دەدەن کە دۆخی هەرێم بەرەو باشتربوون بچێت. نایشی شارێتەوە کە لایەنەکان کار ناکەن بۆ باشتربوونی ژیانی هاوڵاتیان. شاراوەنیە کە دۆخی سیاسی هەرێم لێوان لێوە لە کێشە و گیرگرفت، بەڵام پێم وایە ئاماژەکانی چارەسەریش دەرکەوتووە و لە داهاتوودا تەسەوورەکەم زۆر لە گرێکۆنەکان بکرێتەوە و هیوای زۆر دەبینین بۆ ئەوەی کە کێشەکان بە کێشەیەکی گشتی لە ڕووی سیاسییەوە لە ڕووی یاساییەوە و داهاتوودەکان کە پک خراون لە داهاتوە هەندێک لەو کێشانە چارەسەری بکرێن و چارەسەری باشیش بەدی ببێت. بایەختان بە ژیانی و گوزرانی خەڵکی زۆر زۆر لاوازە، ئەوش دەگەڕێتە بۆ ئەقڵێتە سیاسیەکە لە هەرێمە باڵادەستە. ڕۆژنامە نووسێکیش ئاماژە بۆ دەکات کە ئەو سیاسەتەی لە هەرێمی کوردستان بەڕێوە دەبرێت سیاسەتێکی سۆز و عاتفیە. کە وەکو بوونێکی کۆمەڵایەتی چۆن خەڵک لە کاتی پرسە و لە کاتی شایە سەردانی خزم و دۆسیەکە لایەنەکان بەم شێوە سیاسەتەکەن کە مە خاڵێکی خراپە بە دیدی من نابێت سیاسەت بە عاتفە و سۆز بکرێ. لە کاتی هەر بۆ نەخۆشی و ناخۆشیەکدا لایەنە سیاسیەکان بروسکە و ماتەم بۆ یەکتر دەنێرن، لە کاتی خۆشیەکاندا قاقای پێکەنینیان دێت و لە ماتەمینیەکانیشدا لە دەوری یەک کز و مات کۆ دەبنەوە. هەر کاتێکیش باسێتە سەر پەرلەمان و حکوومەت و پۆستی سەرۆکی هەرێم، ئیدی هەر لایەنە و دووەڵەکە بەلای خۆیدا لێدەدات و دۆخی هەرێم قورستر دەکەنەوە. تاکە زەرەرمەندیش لەم نیەوە دەدا هاوڵاتیانی هەرێمی کوردستانە. دڵشاد سەید عەلی، کەناڵی ڕێگا، گەرمیان.